شارەزانی بواری سەربازی لە پارێزگای کەرکووک جاخەل لەسەر پێویستی ڕزگارکردنی حەویجە دەکەنەوە و ڕایدەگەیەنێن پێویست بوو بەر لە ڕزگارکردنی مووسڵ قەزای حەویجە لە داعش پاک بکرایەتەوە. ڕزگارکردنەوەی حەویجە تەمینی مەترسی لەسەر کەرکووکەکە، ینی کەرکووک تایسە لە مەترسیایە خۆتان نەزانن هەموو ڕۆژە مەفرەزەیەک دێرە و لەوێ دێ لە شوێنێک خۆی تەقێنێتەوە یا کارێکی تێک دەراناکە لە حەویجەوە دێ لە شوێنێکی ترەوە نایە و حەویجە لە 63 هەتا ئێستا کونەبای ڕەشەبا و دوژمنی ژەهراوی شاری کەرکووک و خەڵکی کووردە. بۆیە پێویستە ینی حەویجە ئەم جارەیان بەباشی تیرۆرستانی تیا پاکرێتەوە و تەسفیە بکرێت لەوەی چێ مواتنێکی ساڵحە بادانی شێ و سەرسەر و سەرچاو چێش دەیەوێ خەریکی ئەم تێکدانە بێ با بۆ شۆڕوا بڕوا لە حەویجەش نەمێنێت چونکە حەویجە خەتەرە بۆ سەر کەرکووک. ئۆپراسیۆنەکانی مووسڵ تا ئێستا تەسیری لە میحوەری حەویجە و سنووری حەویجە نەکردووە لەبەرەوەی داعش هێشتان لە سنووری حەویجە ماوە و ئەوان لە شوێنەکانی خۆیان ماون. ڕزگارکردنی حەویجە بە نسبەت ئێمەوە زۆر گرنگە. ئێمە پلانمان بۆ داڕشتووە، پێشترش لەگەڵ عێراقیەکان دانیشتوینە، لەگەڵ هێزە ئەمنیەکانی عێراق دانیشتوینە، هەموو پلانێکمان داناوە بۆ ڕزگارکردنی حەویجە، بەڵام تا ئێستا بێدەنگیەکە لە لای ئەوانەوەیە دەبوایە بکرایە، بەڵام ئەوان تاخیریان کرد، غورفەی عەمەلیات دروست نەکراوە لە بینمانە بۆی ئیشەکان بەرەو پێشەوە بچێ. چاودێرێکی سیاسی شاشکرای دەکات دواخستنی ئۆپەراسیۆنی حەویجە لە بەرژەوەندی دۆخی ئەمنی کەرکووک نییە و دواخستنەکەش بەکارێکی ئامانزدار ناو دەبات. دەبواە بەر لە ڕزگارکردنی مووسڵ قەزایەکی بچووک لە چاو مووسڵەوە قەزایەکی بچووک و گرنگ و استراتیجی وەک حەویجە ڕزگار بکرایە لەو حاڵەتەیە مەترسی لەسەر نزیکەی دووسێ پارێزگا نامە کەرکووکە سەلاحەدینە ئەتوانی بەرەو بۆ مووسڵیش بۆ پرۆسی ئازادکردنی مووسڵیش سوودی هەبوو، بەڵام دواخستنەکە کراوە تەنها من پێم وایە بۆ ئەوەیە وەکو کارتێکی فشار وەکو هەڕەشەیەکی بەردەوام لەسەر کەرکووک بمێنێتەوە و ئەو مقاومەی ئایانوێت ئەو سەرکەوتنە گەورەیە لە شارێکی گەورەی وەک مووسڵا تۆماری بکەن، ڕێگای کشانەوە ڕێگای هەڵاتن بۆ چەکدارانی داعش بمێنێتەوە بۆ ئەوەی دزە بکەنە ناو حەویجەوە. لەو کاتەدا پرۆسەی ڕزگارکردنی حەویجە دوو هەندە سێ هەندەی ئێستا قوربانی دەوێت. حەویجە بە دووری 55 کیلۆمەتر دەکەوێتە باشووری کەرکووکەوە و هێزی پێشمەرگە ڕایدەگەیەنێن. ئەوان هەموو پلانێکیان بۆ ڕزگارکردنەوەی حەویجە ئامادەیە، بەڵام ئەوە حکوومەتی عێراقا دەیەوێت ئۆپراسیۆنی حەویجە بخاتە دوای ڕزگارکردنی مووسڵەوە. عومەر غەریب، کورسات نیوز، کەرکووک.